لبچوکردنەوەی هەیکلی ئیداریدا کە لە ئێستادا حکومەتی هەرێمی کوردستان هەنگاوی بۆ دەنێ چینە جاجیەکانی دەڤەری گەرمیان بە پێویستی دەزانن کە دۆخی گەرمیان بۆ پێیکەیداریەکی نوێ و سەربەخۆیە و هاوکات نزیک بە ناوچە جیناکۆکەکانە لەبەرچاو بگیرێ. ئێمە داوا دەکەین وەکو گەرمیان ئەو بڕیارە نەیگرێتەوە، وەکو دەزانن ئیدارەیەکی سەربەخۆ ئیدارەیەکی تازەیە، چەند بەڕێوەبەرایەتێکی تیایە و هەروەها هاوسنوورە لەگەڵ ناوچەکانی خواروشا بۆیە پێویستە حکومەتی هەرێمی کوردستان ڕەچاوی ئیدارەی گەرمیان بکات. و لە ڕووی یاساییەوە بڵێم ئەگەر من وەکو کەسە یاسایی قسە بکەم، بچووکردنەوە یا گەورەکردن یان دەستگایەک لابەوی دەستگایەک زیادکەی، ئەمە زۆر لە شتەکان تەثیر ناگات. تەثیرەکەی ئەوەیە چەند حکومەتی هەرێم بتوانێ سڵتا یان بڵێم دەسەڵاتی یاسایی بداتە ئیدارەی گەرمیان. خۆی لە ڕاستی ئەبێ گرنگیەکی تەواو بدرێ بە گەرمیان، چونکە خوارواتنی خەتی تەماسە لەگەڵ ناچوە دابراوەکان و لەگەڵ هۆزە عەرەبەکانە، و ئەبێ ئەو گرنگیە کە بە شوێنەکان دەدرێ گرنگی زیاترەکە بدرێتە گەرمیان. سەرپەرشتیاری ئیدارەی گەرمیان دەڵێ لە بچووکردنەوەی هەیکلی ئیداریدا بۆ پێی گەرمیان هاوشێوەی پارێزگاکان مامەڵی لەگەڵدا دەکرێ، گەرمیانیش دەگرێتەوە. حکومەتی هەرێمی کوردستان هەمیشە دۆخی گەرمیانی لەبەرچاو گرتووە و ئیهتمامی پێداوە و هەوڵی داوە پرۆژەی خزمەتگوزاری زیاتر لەم ناوچەیە جێبەجێکا و بیخاتە خزمەتی هاوڵاتیانەوە، و حتمەن ئەو بچووکردنەوەیە ئەگەر پارێزگاکانی گرتەوە حتمەن ئیدارەی گەرمیانیش گرێت، ئەگەر پارێزگاکانی نەگرتەوە ئیدارەی گەرمیانیش هەمان دەسەڵاتی خۆی هەیە و هەمان مەرەسەی پارێزگایەکە لە چوارچێوەی ئەو فەرمانەی کە بۆی دەرچووە. ئیدارەی گەرمیان بەتایبەت شارۆچکەی کەلاری ناوەندی ئیدارەکە هاوسنووری کۆماری ئیسلامی ئێرانە، لەگەڵەوەشدا هاوسنووری ناوچە جێناکۆکەکانە لە سنووری دیالە و سەلاحەددین و کەرکووک. بۆیە هاوڵاتیانی و دەڤەرە لەبەرچاوگرتنی دۆخی ناوچەکە بە پێویست دەزانن لە هەر بڕیار و پلانێکی حکوومەتی هەرێمی کوردستاندا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.